صوتا للبرزان من سام أحمدم دوای ماوەیە گەڕامەوە تام بۆ درێژدام بە چیرۆکی مێژووی جیهانی لۆرد ئۆف ڕینگس و ئەو مێژووی کە بڵێن باس لە ئەو جەنگشتان دەکات کە لە جیهانی لۆرد ئۆف ڕینگس ڕووی داوە. جا لە ڤیدیۆ ڕابردوو گەیشتنە ئەو کاتێک کە وەک بڵێن دوای کە مۆرگۆت ڕزگاری بووە چەند ناوچەیەکی بەتایبەتی لە باکووری میدڵ ئێرث داگیر کردبوو، جەنگێکی تر ڕوویدا، یەکێک لە جەنگەکان نێوان ئێلڤەکان و مرۆڤەکان و دۆرڤەکان بە گشتی هەمویان بەیەکەوە لەگەڵ مۆرگۆت و جەماعەتەکەی ڕوویدا کە وەکو مێژووی بە پێنجەم بڵێن زەنجی مەزن ناسراوە ئەوەی کە مرۆڤەکان دژی مۆرگۆت یاخود دژی خراپەکاری لە جیهانەکە ئەنجام بدەن. ئەو جەنگەش ناسراوە بە جەنجی فرمێسکە بێکۆتاکان، یعنی ئەو فرمێسکانی کە لە ژمارە نایەن. ئەو جەنگە وەک لە ڤیدیۆ ڕابردوو باسمان کرد ئەوەندە گۆڕانکاریی گەورەی بەسەر جیهانەکە داهێنا کە دەتوانم بڵێم تا کۆتایی تاوەی کە جیهانەکە باسی لێوکراوە هەمووی کاریگەری ئەو جەنگەی لەسەرە، چونکە ئەو شتانی کە لەو جەنگە ڕوو دەدەنەوە هەندێک لە گۆڕانکاریەکان هەم ئەو گۆڕانکاری لە ڕووی جوگرافیەوە هەم گۆڕانکاریەکان لە ڕووی ئەوە بڵێن تێگەیشتمان بۆ کەسایەتی و بۆ بوونەوەرەکانی ناو جیهانەکە دەگۆڕێت لە ڕێی ئەو جەنگەوە. جا ئەو جەنگە چۆن دەستی پێکرد لەلایەک لە ناوچەی خۆرهەڵات، لەو ناوچەیە مێترۆس و کۆمەڵە سەرکردەیەک کە ئەو ناوچەیان بەڕێوە دەبرد و کۆمەڵە خەڵکانێکی وەک بڵێن لە مرۆڤەکان، تاوان مێترۆس لە ئێلڤەکان بوو و کۆمەڵە خەڵکێک لە مرۆڤەکان، کۆمەڵە سەرکردەیەکی مرۆڤەکان، تیرە و نەتەوەکانی مرۆڤەکان و لەگەڵ هەندێک لە تیرەی دۆرڤەکان لەو ناوچەیە کۆبوونەوە کە لەولاوە هێرش بکەن، لە ناوچەی خۆرهەڵاتەوە هێرش بکەن. لەو لاشەوە لە ناوچەی خۆرئاوا ثینگۆن کە سەرکردەی نۆدۆرەکان بوو ئەو کات لە هێسڵمدا دەنیشت، لەوێ لەگەڵ خانەوادەیەشتر لە مرۆڤەکان ئەوانیش لەولاوە وەک بڵێن سوپایەکیان پێکەینا کە قەرار بوو ئەوانش لاکەی ترەوە هێرش بکەن. ئەوانش کە لە مرۆڤەکان لەگەڵیان بوو بریتی بوو لە خانەوادەی هادۆر کە لە ناوچەی دۆرلۆمین دەژیان. خانەوادەی هادۆر خانەوادەیەکی زۆر گەورە بوون لە مرۆڤەکان و دڵسۆز بوون بۆ ئێلڤەکان، ئەوانیش لەولاوە وەک بڵێن بەیەکەوە سوپایەکیان پێکەینا کە لەولاوە هێرش بکەن. خۆی بڕیارەکە و پلانەکە ئەوە بوو کە هەردوو لا بەیەکەوە هێرش بکەن وەکو چەکوش و ئەوەندە بەهێز لە هەردوو لاوە هێرش بکەن کە جۆرێک لە سوپرای دروست بکەن بۆ ئانگباند و بۆ ئەو ناوچەیە کە مۆرگۆت لێ بوو. بەڵام لەو کاتێک کە خەریک بوو وەک بڵێن بڕیارەکە جێبەجێ بکرێن، لەو کاتە مۆرگۆت بۆ بڵێن هەواڵ و بڵێن هەندێک زانیاری نهێنی بە شێوازێکی خۆی نارد بۆ مێترۆس، وەکو ناکە پەیوەند لەگەڵ مێترۆس هەبێت، بەڵکو بە شێوازی فرتوفێڵ وای لە مێترۆس گەیاند کە وەک بڵێن کات شتەکە گۆڕابێ بۆیە تێکهەڵکێشان یاخود تێکگیران لە کاتەکە ڕوویدا و کات هێرشکردنەکە بەیەکەوە ئەنجام نەدرا لە هەردوو لاوە. ثینگۆن و جەماعەتی خۆرهەڵاتیەکان خەریک بۆ ئامادەکاریان دەکرد تاکو وەک بڵێن دەست بە هێرشەکەیان بکەن. لەو کاتدا تورگان سەرکردە تورگان لەگەڵ بڵێن لەگەڵ کۆمەڵە ئێلڤەکەی خۆی بەدەرکەوتن و هاتن وەک بڵێن بۆ لای ئەوان هاتن. ئەوانەی کە لەگەڵی بوون 10,000 کەسی وەک بڵێن بەهێز بوون، بەڵام کۆمەڵێک لە وەک بڵێن ئەوانەی کە لە ئەنگری ثینگۆن بووە کۆمەڵە سەربازیی ثینگۆن لەو کاتدا بوو کە کۆمەڵە بڵێن کۆمەڵە ئۆرکێک هاتن. ئەو ئۆرکانە وەک بڵێن وەکو هەڵخەڵاتانێکی وا ئەوان بەدوای ئۆرکاندا کەوتن. هەرچەندە ئۆرکێکی زۆریان لەناوە بردووە توانیان وەک بڵێن لە ماوەیەکی کورت ئەو سەرکەوتنێک بەدەست بێن جۆرە سەرکەوتنێک، بەڵام گەیشتنە بەر دەرگای ئانگباند. جا بەهۆی ئەم هێرشە لە ناکاوەیان و ئەو کۆمەڵە بڵێن ئێلڤە بەیەکەوە چوون و بەدوای ئەوە ئۆرکانە کەوتن کە گەیشتنە بەر دەرکەی ئانگباند، بۆ ئەمە دەرکەوت کە ئەمە فرتوفێڵ بووە. بەو شێوەیە کاتوشتەکەیان لێ تێکچوو. فرتوفێڵ بۆ لەو لاوە مۆرگۆت وەک بڵێن خۆی لە حەشاردا بوون لە چەندان لاوە هێرشی کردنە سەر. بەو شێوەیە جەماعەتی ثینگۆن خەریک بوو تا ئاستیش زۆر لەناو دەچوون، بەڵام جەماعەتی تورگان گاندڵینەکانی ئەوانەی کە تورگان بوون کە 10,000 کەسی بەهێز لەگەڵ خۆی هێنا بوو، ئەوان هاتن وای کرد کە ڕزگار بن و بە تاویری ناونەچ. جەکاتێک ئەو دوو جەماعەتی ئێلڤە وەک بڵێن خۆیان کۆ کردەوە و گەیشتنە لای یەکتی و هەمویان بەیەکەوە وەک بڵێن ئەو جەنگی ئەنجامدا. تەمان ئەوانتە لەولاوە نەهات بوون، ئەوانەی خۆرئاواش نەهات بوون، ئەوانەی کە لە وەک بڵێن خۆرهەڵات بوون ئەواندا کۆبووبوونەوە، ئەوان هەمویان بەیەکەوە وەک بڵێن هێرشیان دەکرد و جەنگیان ئەنجامدا. لەو کاتەدا گلااوڕۆنگ هەڵسایەوە. گلااوڕۆنگ کە سەرکردەی باڵڕۆگەکان و سەرکردەی درەندەکان بوو لەوێ، ئەو هەڵسایەوە لەگەڵ چەندان ئەژدیها، لەگەڵ چەندان وەک بڵێن
درندا کە لە شێوازی گورگ و پڵنگ و ئەو بابەتانەوە بوون هەمویان بەیەک ئەو هەڵسانەوە و بۆ خزمەتی مۆرگۆت بەشداریان لە جەنگەکەدا کرد بۆیە باستەوە دەکەن کە گلااوڕۆم کە سەرکردەی باڕۆکان بۆ هەڵسایەوە وای لێ هات کە مرۆڤەکان و ئەڵڤەکان لەژێر قاچەکانی دەمردن و کوشتارێکی زۆر لەو کاتەدا ڕوویدا. بەڵام لەگەڵ هەموو ئەمەشدا بیودۆزەکان وا باس لەوە دەکەن و تەوقعەکان وا باس لێ دەکەن کە لەو کاتەدا ئەڵڤەکان و مرۆڤەکان و ئەوانەی کە باشەکانە سەرکەوتوو دەبوون ڕاستە بەرامبەر ئەژدیهاکان بوون بەرامبەر گورگوشتەکان بوون بەرامبەر خودی باڕۆکانیش بوون بەڵام سەرکەوتوو دەبوون تەنیا یەک هۆکاروای کرد کە سەرکەوتوو نەبن ئەویش خیانەتی مرۆڤەکان. ئەو مرۆڤانێک کە باسم کردن ها لە خۆر هەڵات بوون و هاتبوونە پاڵ هەریەکە لە ئەڵڤەکان و دووەڕڤەکان و ئەوانە کۆمەڵە سەرکردەیەکیان هەبوون پێشتر بەنهێنی ڕێکەوتنیان لەگەڵ مۆرگۆت کردبوو. بۆیە لەناو ئەو جەنگوشتە لەناو ئەو شەڕە یەکسەر لە ئەڵڤەکان و لە دووەڕڤەکان و لە کۆمەڵەکەی تری مرۆڤەکان هەڵگەڕانەوە. جار چەندە لەوێ بڵێن پیاوەکانی مێترۆس ڕزگاریان بوو بەڵام ئەڵڤەکان و مرۆڤەکان ئەوانەی کە لەلایەنە باشەکە مابوونەوە کە دژی بڵێن مۆرگۆت و ئەوان بوون بە حکمی ئەوەی کە لە هەموو لاوە هێرشیان دەکراسە لەناو خۆشیان هێرشیان دەکراسە بە حکمی ئەوەی کە مرۆڤەکان تێکەڵیان بوون و ئەوانەی کە خەیانیان کرد بۆیە لە ناو چوون بە تەواوی ئەو مرۆڤانە و ئەو ئێڵڤانێک کە لەوێ بوون جگە لە بڵێن منداڵەکانی مێترۆس هەمویان لە ناو چوون. تەنیا بەشێک لە دووەڕڤەکان مابوونەوە کە باس لەوە دەکرێت تەنانەت ڕوبەڕووی ئەژدیها و خودی گلااوڕۆنگیش بوونەوە کە سەرکردەی باڕۆکان بوو بەڵام لە کۆتاییدا بە حکمی ئەوەی کە دۆڕانەکان ئەوەندە گەورە بوون ئەوانیش بەناچاری کشانەوە و لەو جەنگەدا دەتوان بڵێن بە دۆڕا حیسابکران و وازیان لێهێنا بە حکمی ئەوەی کە بەشی خۆر هەڵات نەماوە بەشی خۆر ئەوە کە هێرشیان کردو کە هاتن جەماعەتی تورگۆن و ثینگۆن بوون هەریەکە لە تورگۆن و ثینگۆن هێرشیان کردە ئەوێ لەوێ باڕۆک سەرکردەی خودی باڕۆکان لەوێ هەڵسایەوە لەوێ گۆثمۆگ کە بۆ بڵێن کاپتنی باڕۆکان بوو سەرکردە و بڵێن شەهەنشایەکی باڕۆکان بوو هەڵسایەوە و دووبارەچی خستە ناو ئەوەکان ناو ئێڵڤەکانیان بڵێن پشێوی خستە ناو ئێڵڤەکان و ئێڵڤەکانی سەر لێ شێواو کرد و بە تایبەتی دژی جەماعەتی خۆر ئاواییەکان وەستایەوە. لەوێ هەریەکە لە فینگۆن هەروەها گۆثمۆگ کە کاپتنی باڕۆکان بوو یەکێک لە سەرکردەی باڕۆکان لە ناوچەی ئانگباند ڕوبەڕووی یەکتر بوونەوە. جابیر بکەوە بە هەمان شێوەی پێشتر لە لۆدەڤرنگز بینیمانە باڕۆگ و مرۆڤ بە تایبەتی سەرکردەی تەواوی باڕۆکان ڕوبەڕووی یەکتر بوونەوە بۆیە لەو کاتدا فینگۆن هەرچەندە بەرگێکی باشی کرد بەڵام بەهۆی ئەو ئاگر و ئەو بڵێن ئەو چەکوشە و ئەو قامچەی کە پێی بوو یاخود بڵێ ئەو هێزێک کە پێی بوو باڕۆکە توانین لە کۆتاییدا سەر بکەوێت بەم شێوەیەش سەرکردە و شاهەنشای نۆدۆرەکان لەو کاتەدا و لەو شەڕدا لەناوچوو. دوایەوە کە ئێڵڤەکان و مرۆڤەکان ئەوانە کە لایەن باشەکە بوون شێوێکی زۆریان تێکەوت و وەک بڵێن خەریک بوو بە تەواوی لەناو دەچوون. تورگۆن کە برای فینگۆن بوو تورگان بۆ بڵێن سەرکردایەتی گرتە دەست بوو بە پاشای ئەو کات شوێنی براکەی خۆی گرتەوە و ئەڵڤەکان و هەموو ئەوانێک کە مابوونەوە هەمویانی کشاندەوە لە بڵێن لە ڕێی سیریان ئەو ڕێ کە ناوچەی سیریان لەو ڕێ هەمویان کشانەوە وەک بڵێن هەڵاتن بە کورتەکەی. لەو ڕێژدا هەریەکە لە هورن و هەوۆر کە دوو برای مرۆڤەکان بوون وەک بڵێن بەرگێکی باشیان کرد دژی مۆرگۆت و ئەوان کە ئەوانەی کە ڕزگاریان بۆ بتوانن لەو ڕێدا وەک بڵێن دەربچن بۆیە ئەوانە کە لە مرۆڤەکان بوون لەلایەنە باشەکە بوون توانیان کە وەک بڵێن ئاسانکاری بکەن تا ئەوان ڕزگاریان بێ بوو بە تا ئاستێک بوو بە شەفاعەت تا ئاستێک بوو بە چاکەکاری کە مرۆڤەکان کەمێک بکەونەوە بەردڵی وەک بڵێن ئێڵڤەکان و ئەوانەی کە لەلایەنە باشەکە بوون ئێڵڤەکان دووەڕڤەکان ئەوانە تا کەمێک بکەونەوە بەردەریان بە حکمی ئەوەی کە پێشتر خیانەتیان لێکرد بوون بەهۆی ئەو دوو برایە و ئەو سوپایە کە ئەوان هەیان بوو ئەو بەرگریە کە دژی مۆرگۆت و ئەوان کردیان تا ئەوان ڕزگاریان بێ تا ئاستێک کەوتنەوە بەردڵیان. جا قوربانیەکەی ئەوان ئەوەندە گەورە بوو هەمویان جگە لە هورن هەمویان لە ناوچوون هورنیش نێردرا بۆ ئانگباند مۆرگۆت ناردی بۆ ئانگباند و لەوێ تعزی بێک و سزایەکی زۆریدا و وەک بڵێن جادوو و سحر و تەنانەت نەفرەتیشی لە خانەوادەکەی ئەو لە خۆی کرد. بەو شێوەیە پێنجەم جەنگ کە جەنگێکی زۆر خوێنایی بوو بە یەکێک بوو لە ئەو جەنگانێک کە پڕ بوو لە دۆڕان بە تایبەتی بۆ لایەنە باشەکان و ئەڵڤەکان و ئەوانە بەم شێوەیە لە مەسلحەتی مۆرگۆت کۆتایی پێهات و تەنانەت مۆرگۆت توانی کە هێشتا بێتە پێشەوە بۆ ناوچەی ئێگلەڕێست
هەروەها برێتنبار ئەو دوو ناوچانەی بە تەواوی داگیر کرد و وەتوانی دەسەڵاتی خۆی زیاتر بێنێتە پێشەوە. بەو شێوەیە ئێڵڤەکان تا ئاستێکی زۆر فاڵاسەکان بە تایبەتی تا ئاستێکی زۆر لە ناوچوون و تێکشکێنران و کردان و جەماعەتەکەشی هەڵاتن بۆ ناوچەی دوورگەکانی بالاف. بەم شێوەیە مۆرگۆث تا ئاستێکی زۆر دەتوان بڵێم سەرکەوتنی زۆر گەورە بەدەستهێنا لە جەنگەکە، وای کرد کە سەرکردەی نۆدۆرەکان هایکینگی نۆدۆرەکان بکوژێت و ناوچەی هێفلمیشی بە تەواوی داگیر کرد و توانی دەسەڵاتی خۆی زۆر بەرەوپێش بات و ناوچەی زۆر زیاتر داگیر بکات. بەڵام لەگەڵ هەموو ئەو سەرکەوتنە مەزدانش کە مۆرگۆث بەدەستی هێنا باستەوە دەکەن کە گەورەترین سەرکەوتن کە مۆرگۆث لە بەدەستی هێنا بوو ئەوە نەبوو کە خاکوشتەکەی داگیر کرد، بەڵکو لەو بێمتمانەیە بوو کە خستێ ناو ئێڵڤەکان و مرۆڤەکان بە دیاریکراوی. ئەو خیانەتی مرۆڤەکان وای کرد کە تا هەتایە دەتوانم بڵێم تا هەتایە هەرگیز ئێڵڤەکان نەتوانن متمانە بە مرۆڤەکان بکەنەوە جگە لە بلەسێ خانەوادەی ئێداین کە هەبوون لە مرۆڤەکان بوون کە بە تەواوی لایەنگری ئەوان بوون، ئەگەر نابەگشتی تا جیهانەکەش تەواو دەبێ بێمتمانەیەکی زۆر لە نێوان ئێڵڤەکان و مرۆڤەکان هەیە. جا لە بەرامبەر ئەو سەرکەوتنە و لە بەرامبەر ئەو خیانەتەی کە مرۆڤەکان کردیان و لایەنگری مۆرگۆثیان کرد، مۆرگۆث ناوچەی هێفلمی دای ئەو مرۆڤانە ئەوانەی کە خیانەتیان کردبوو. بەڵام مرۆڤەکان ئەوەندە بێ سەروبەر و ئەوەندە جێرەشەیان بۆ وەک چۆن ئێستا کە حالین ئەو ڤیدیۆی تۆمار دەکەم و ئێستا جەنگ بەڕێوەیە و یان جەنگ لە جیهان بەڕێوە دەچێت لا مرۆڤەکانەوە، ڕێک ئەوەیشیان بە هەمان شێوەیەک ناوچەی هێفلمیان تەواو وێران کرد. دواتر ناوچەکانی دۆریات و گاندڵین و ئەو ناوچانش کە مابوونەوە بە هەمان شێوە چوون بۆ ئەو شوێنانیان، ئەو شوێنانش کە لەبەردەستی مۆرگۆث بوون بە هەمان شێوە ئەو شوێناش گەندەڵیان تێکەوت. وای هات لە نزیکەی نێوان 435 تاکو 510 چەرخی یەکەم لەنێوان ئەو سەردەمانە، وای هات کە ئەوەندە خیانەت و ئەوەندە جێرە شێوێنی کەوتەنەوە ئەو ناوچانە، وای هات کە ئەو ناوچانش بەرەو لە ناوچوونی تەواوەتی چوون. بەو جۆرە وای هات کە دووبارە نەفرەتەکەی فێنۆر و ماندۆس ڕێک ئەو ناوچانی بە تەواوی گرتەوە کە چۆن ئەو ناوچانە کە سەردەمێک پڕ بوون لە خۆشی خۆشگوزەرانی ئێستا پڕ بووە لە ئۆرک و جەماعەتی خراپەکارەکان کە جەماعەتی مۆرگۆث و ئەوانن وە کەمە خەریکە ناوچەکان دەشێوێن و تەواوی میدڵ ئێرد خەریکە داگیر دەکەن و وێرانی دەکەن. بەڵێ بەڕێزان بە ئەمەش بۆ ڤیدیۆ ئەمڕۆ بەس بێک کە باسمان لە یەکێک لە گەورەترین دۆڕانەکان کرد لە جیهانی لۆرد ئۆف دە ڕینگس بۆ مرۆڤەکان و ئێڵڤەکان و لایەنە باشەکان و یەکێک لە سەرکەوتنە هەر مەزنەکانی مۆرگۆث بوو کە لە جیهانەکە باس لێوە کرابێ. لە ڤیدیۆکانی داهاتوو ئینشاڵڵا درێژە بە جیهانەکە دەدەین. من وسام ئەحمەدم، سوپاس.